الحمد للە وکفی والصلاة والسلام علی حبیبه المصطفی وعلی آله واصحابه اهل الصدق والوفا بینەرانی بەڕێز و خۆشەویست سڵاو و ڕەحمەت و میهرەبانی خوای پەروەردگار لەسەر هەموو لایەک بێتن. خۆشەویستان لە چەند خولەکێکی کەمدا لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست دەبم، پێم خۆشە لەم چەند خولەکە کەمەدا باسی چەند شتێکتان بۆ بکەم، ئەو شتانە کە پاداشت و پاداشتیان لای خوای پەروەردگار ئەوەندە زۆرە تەنانەت لە میزانی خوای پەروەردگاریشدا جێگایان نابێتەوە چونکە هەندە پاداشتەکەیان گەورەیە. ئەو عەمەلە ساڵحانە، ئەو کردارە چاکانەی کە باسی دەکەم دوویان لە قورئانی پیرۆز خوای پەروەردگار باسی کردوون و یەکێکیشیان پێغەمبەری خوا علیە الصلوە والسلام لە فەرموودەی لە فەرموودەدا باسی کردووە. یەکەمیان خۆشەویستان ئەوەی کە خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا باسی کردووە بریتیە لە العفو واتە لێبوردەیی، سیفەتی لێبوردەیی، خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا دەفەرمێتن، فمن عفا وأصلح فأجره علی اللە، ئەوەی کە عەفو و لێبوردەیی هەبێتن کاتێک کە برایەکی موسڵمانی هەڵەیەک دەکاتن، کارێکی ناڕێک دەکاتن بەرامبەری، ئەویش عەفوە، لێبوردە لێبوردە دەبێتن بەرامبەری، عەفوی دەکاتن، بەڕاستی ئەوە خوای پەروەردگار ئەفەرموێتن، فمن عفا وأصلح فأجره علی اللە، پاداشتەکەی تەنها لەسەر خوای پەروەردگارە، تەنها خوا دەزانێتن کە پاداشتی ئەو کەسە چەندە زۆرە و چەندە گەورەیە، چونکە عەفو سیفاتی لێبوردەیی سیفاتی پێغەمبەرە علیە الصلوە والسلام، تەماشاکەن پێغەمبەرمان علیە الصلوە والسلام چەندە کەسێکی لێبوردە بووە، تەنانەت لەو کاتەی کە دێتن مەککە فەتح دەکاتن، کافرەکانی قوڕەیش کە چ نەمابوو بەرامبەری بەرامبەر بە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام لە خراپە و خراپەکاری نەکەن، بەڵام کاتێک کە دێ مەککە فەتح دەکا و ئەو ئەوانەی دوێنێ خراپەیان بەرامبەر دەکرد بزانن پێغەمبەری خوا علیە الصلوە والسلام چیان پێ دەفەرمێ، پێیان دەفەرمێ اذهبوا فانتم الطلقاء، بڕۆن ئێوە هەر هەمووتان ئازادن. بەڵێ خۆشەویستان پێغەمبەری خوا علیە الصلوە والسلام دەفەرموێتن، ما یزید اللە عبدا بعفو الا عزا، هەر بەندەیەک کاتێک کە عەفو و لێبوردەیی هەبێتن بەرامبەر برا موسڵمانەکانی ئیلا خوای گەورە ئەو کەسە سەربەرز دەکاتن عەزیزی دەکاتن، چونکە عەفو سیفاتی ئینسانی موسڵمانە، ئینسانی موسڵمان ئەو کەسە گەورەی ئەو کەسە دەردەخیتن ئەو کەسەی کە لێبوردەیە، چونکە ئەو کەسە دەبینی غل و غش و حەسەد و حقد هیچی لە دڵدا نیە بۆیە لێبوردەیی هەیە. بەڵێ خوای پەروەردگار ئەفەرموێ، والکاظمین الغیظ والعافین عن الناس، ئەوانەی کە توڕەیی خۆیان قوت دەدەنەوە و لە خەڵک دەبورن خوای پەروەردگار بە باشە باسیان دەکاتن. لە ئایەتێکی تردا خوای پەروەردگار ئەفەرموێتن، الا تحبون ان یغفر اللە لکم وليعفوا وليصفحوا الا تحبون ان یغفر اللە لکم، ئێوە لێبوردە بن، لێبوردەییتان هەبێتن، عەفوتان هەبێتن، ئایا پێتان خۆش نیە کە خوای پەروەردگار لێتان خۆش بێتن؟ بەڵێ کێ هەیە خۆشەویستان لە ئێمە کە پێی خۆش نەبێتن کە خوا لێی خۆش بێتن؟ کەواتە عەفوتان هەبێ، ئارامیتان یانی لێبوردەییتان هەبێ بۆ ئەوەی خوای پەروەردگار لێتان خۆش بێتن. خۆشەویستان. لەسەر عەفو قسە زۆرە ئەگەر بیکەین، بەڵام دێینە ئەو کارەی دووەم کە خوای پەروەردگار ئەفەرمێتن پاداشتی هێندە زۆرە، خوای پەروەردگار پاداشتەکەی تەحدید نەکردیە، تەنانەت لە میزانی خواشدا ئەوەندە ئەوەندە پاداشتەکەی زۆرە جێی نابێتەوە. بەڵێ خۆشەویستان زۆر کار هەیە ئەو کارانەی کە عەمەلی ساڵح ئینسانی موسڵمان ئەیکاتن، خوای پەروەردگار ئەبینی پاداشتەکەی بە زۆری کارە چاکەکان دیاری کردووە، یاخود پێغەمبەری خوا علیە الصلوە والسلام لە فەرموودەدا باسی کردوون، تەماشا کەی نوێژی جەماعەت، ئەگەر ئینسانی موسڵمان نوێژێکی بە جەماعەت بکا، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمێ یەک بە 27 و یان زیاتر، بەڵام دەبینی ئەو کارانەی کە ئێستا باسی دەکەین وەکو عەفو، وەکو سەبر ئێستا کە کاری دووەمە وەک کارێکی چاکە کە ئینسانی موسڵمان بیکاتن سەبر و ئارامگری خۆشەویستان خوای پەروەردگار ئەفەرمیتن انما یوفی الصابرون اجرهم بغیر حساب لە پاداشتی ئەو کەسانەی کە سەبریان هەیە، کە ئارامگرن، کە خۆگرن، ئەفەرمێ، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب، ئەو کەسانەی کە ئارامگر و خۆگرن خوای پەروەردگار بەبێ حیساب پاداشتیان دەداتەوە، پاداشتیان دیاریکراو نییە، پاداشتیان گەلێک زۆرە ئەو کەسانەی کە سیفەتی ئارامی، سیفەتی خۆگریان تێدایە، سیفەتی سەبریان تێدایە. سەبر و ئارامی و خۆگری خۆشەویستان سێ جۆرە کە زانایان باسیان کردووە، یەکەمیان سەبر لەسەر تاعەت و عیبادەت، خۆگر بی لەسەر تاعەت و عیبادەت، چونکە بەڕاستی تاعەت و عیبادەت سەبری ئەوێتن، سەبری ئەوێت تۆ مانگێک بە ڕۆژی بی خۆت بگریەوە لە خواردن و خواردنەوە، لە هەرچی زمانت بگری لە خراپە و خراپەکاری، چاوت بگری، ئەندامەکانی ترت بگری، تەنانەت لە حەڵاڵیش خۆت دوور بگریەوە، سەبری ئەوێ. سەبری ئەوێ تۆ ڕۆژانە پێنج فەرزە نوێژ لە کاتی خۆیدا بکەی، سەبری ئەوێ شەوانە لە بە تایبەت لە هاوینان تۆ کاتژمێر یەک ئەخەوی و کاتژمێر سێ و نیو بەخەبەر بێی بۆ نوێژی بەیانی تەنها دوو کاتژمێری جیاواز بیتن تۆ جارێکی تر بۆ بۆ نوێژ هەڵبستیەوە بەڕاستی سەبری ئەوێتن ئەوە یەک دووەم سەبر گرتن جۆری دووەم لە سەبر گرتن خۆشەویستان بریتیە لە سەبر گرتن لەسەر گوناه و تاوان بەڕاستی سەبری ئەوێتن کاتێک کە تۆ ئافرەتێکی جوان بە پێشتدا دێتن تەماشای نەکەی ئەها ئەوە سەبرە جۆرێکە لە جۆرەکانی سەبر، جۆری سێیەم جۆرەکانی ئارامگری و خۆگری و سەبر بریتیە لەوەی کە ئینسان لە بەڵا و موسیبەتدا لەسەر بەڵا و موسیبەت خۆگر بێتن و سەبری هەبێتن جا ئەو جۆرە کەسانە هەموو ئەو ئەو سێ جۆرانی کە باسمان کردن کە خۆگرن کە سەبریان هەیە خوای پەروەردگار ئەفەرمێ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب خوای پەروەردگار بێ حیساب بە بێ ژمار پاداشتی ئەو کەسانە ئەداتەوە. جۆری سێیەم خۆشەویستان لەوانەی لەو پاداشت لەو کارانەی کە پاداشتیان بێ حیسابە بریتیە لە ڕۆژوو گرتن. پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکدا ئەفەرموێتن، خوای پەروەردگار ئەفەرموێتن، کل عمل ابن آدم له الا الصیام فانه لی وانا اجزی به، هەموو کار و کردەوەکانی ئینسانی موسڵمان کە ئەیکاتن کە عەبد ئەیکات هەمووی بۆ خۆیەتی تەنها ڕۆژوو نەبی، خوای پەروەردگار ئەفەرمی ڕۆژوو بۆ منە و من پاداشتی ئەو کەسە ئەدەمەوە، من ئەزانم چۆن پاداشتی ئەدەمەوە و پاداشتی چەندە زۆرە. کەواتە خۆشەویستان ئەو سێ کارانە با هەوڵدەین زیاتر و زیاتر خۆمانی پێ بڕازێنینەوە بۆ ئەوەی پاداشتی نەبڕاوە پێ پاداشتی بێ ژومار خوای پەروەردگار بە قسمەتمان بکات و خوای پەروەردگار لە یەکێک لەوانەمان حساب بکاتن وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.